لە ماوەی ڕابردوودا بینیمان حکوومەتی هەرێمی کوردستان چەند بڕیار و ڕاستپاردەیەکی دەرکرد بۆ خەرجکردنی پارەی پرۆژەکان لە زۆنی سەوز. کۆتا خەرجکردنی بڕاپارە کە زۆر دەنگی دایەوە لە ناو تۆڕەکانی سۆشیاڵ میدیا و خەڵکی دڵخۆش کرد، خەرجکردنی بڕی پارەیەک بوو بە گوژمەی 60 ملیار دینار بۆ تەواوکردنی ڕێگای دەربەنیخان کەلار کە بە ڕێگای مەرگ ناسراوە. عەلی حەمە ساڵح پەرلەمانتاری پێشووی گۆڕان و پەرلەمانتاری سەربەخۆی ئێستا لە پەرلەمانی کوردستان بە دواداچوونی بۆ ڕاستی ئەم بڕیارانە و خەرجکردنی بڕی پارەکان و بە گەڕخستنەوەی پرۆژەکان کردووە و لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکدا بارەی بڕیار و فەرمانەکانی ئەنجومەنی وەزیرانەوە دەڵێت بە دواداچوونم کردووە. بۆی دەرکەوتووە لە چەند ڕۆژی ڕابردوودا وەزیر و بەرپرسانی حکومەت ڕایەگەیاند بڕی 60 ملیار دینار بۆ ڕێگای کەلار دەربەنیخان با بڕیاری ئەنجومەنی وەزیران تەرخان کراوە. دوای ئەو بە دواداچوونە گەشتوونەتەم ئەنجامانە. ئەما بڕیاری خەرجکردنە و دەبێت لە داهاتی سلێمانی خۆی پارەکە دابین بکرێت. لە سلێمانیش دەڵێن هەموو جەخت کردنەوەمان لە سەر دابینکردنی موچەیە، پارە بۆ پرۆژە نییە. جگە لەم پرۆژە دەیان پرۆژەی دیکە لە سلێمانی و گەرمیان و ڕاپەڕین و هەڵەبجە و سەرجەم قەزاوناحەکان لە ئەنجومەنی وەزیران بڕیاریان لێدراوە و دەبێت لە داهاتی سلێمانی بێت. لە سلێمانی دەڵێن داهات نییە و هەمووی ڕاگیراوە. لە ئێستادا سەرجەم پرۆژەکانی گەرمیان و سلێمانی و ڕاپەڕین ڕاگیراون، جگە لە پرۆژەی 100 مەتری سلێمانی کە بە هێواشی کاری تێدا دەکرێت، وەک ئەوەیە ئەویش ڕاگیرا بێت. ئەما ئەو بە دواداچوون و زانیاریانەیە کە پەرلەمانتاری پەرلەمانی کوردستان عەلی حەمە ساڵح لە سەر تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە سەر پەڕی خۆی بڵاوی کردووەتەوە. مەلەکاتێکدایە لە هەولێر و زۆنی زەرد پرۆژەکان بەڕێوە دەچن و بە ئاسانی پرۆژەکان داهاتیان بۆ دەستەبەر دەبێت و تەواویش دەکرێن. بەڵام لە زۆنی سەوز پرۆژەکان هەرچەندە پێویستی ژیاری سەرەتایی هاوڵاتیانیش بێت، هێشتا دەست پێ ناکەنەوە. ڕۆژەی ئاوی خواردنەوەی دەربەنیخان زیاتر لە 10 ساڵە ڕاگیراوە و کاری تێناکرێت. میدیاکانی کوردستان وەکو یەکێک لە پرۆژە گرنگەکان بۆ هاوڵاتیانی شاری دەربەنیخان چاوی لێ دەکەن. دەیان بەرنامە و راپۆرت و راپۆرتە هەواڵی لەسەر ئامادەکرا. چەند وەزیر و چەند سەرۆکی حکوومەتی گۆڕی، بەڵام تا ئێستا پرۆژەکە پارەی بۆ تەرخان کراوە و خەرج ناکرێت. هەروەها ڕێگای دەربەنیخان وارماوە، یەکێکی ترە لەو پرۆژانەی کە تا ئێستا بە تەواو نەکراوی ماوەتەوە. لە دواییین ڕووداودا کە تونێلی دەربەنیخان دەکەوێتە سەر ڕێگای مەرگ لە نێوان گەرمیان و کوێستان، کەلار و سلێمانی بە یەک دەبەسێتەوە. لە نێویدا ژمارەیەک ئۆتۆمبیل گریان گرت، بەڵام تەنانەت گڵۆپەکانی ناو تونێلەکە بە تەواوەتی چاک نەکراونەتەوە، کاب ڕاپارەیەکی کەمی دەوێت. یەکێکی تر لەو پرۆژانە کە زۆر باس دەکرێت لە ناو قەزای دەربەنیخان بریتیە لە ڕووداوەکانی بوومەلەرزەکەی ساڵی 2017. تا ئێستا ئاسەواری لە شارەکەدا ماوەتەوە و لە 2017ەوە ئاسەوارەکانی نەسراونەتەوە. کەرتی تەندروستی دەربەنیخانی بە شێوەیەکی بەرچاو پەک خستووە، بەڵام حکوومەتی هەرێمی کوردستان ئاوری لێ نەداوەتەوە. تەنها فەرمانی لەسەر کاغاز بۆ دەرکردووە کە چاک بکرێتەوە. هەروەها کەمی خزمەتگوزاری و دابینکردنی ئاو لە قەزای چەمچەماڵ، یەکێکە لە گرفتە سەرەکیەکانی قەزاکە. کۆچ و ڕووکردنی قەزای کفری یەکێکی ترە لە کێشە سەرەکیەکان لە ئێستادا لە هەرێمی کوردستان دروست بووە بە هۆی نەبوونی هەلی کار و خزمەتگوزاری سەرەتایی بۆ قەزاکە. خەریکە قەزاکە تعریب دەبێت بە پێی راپۆرتە میدیایەکان. کوردەکان بەجێی دێڵن و عەرەب لە شوێنیان نیشتە جێ دەبێت. لە ڕابردوودا بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی چەند جارێک ئاشکرای کرد کە حکوومەتی هەرێمی کوردستان پارەیان بۆ تەرخان ناکات بۆ دابینکردنی داو دەرمان و نەخۆشەگەر پێویستی بە دەرمان بێت دەبێت بڕوات لە دەرەوەی نەخۆشخانەکان بە پارەیەکی زۆر لە نۆڕنگەکان دەرمان بۆ خۆی دابین بکە. هەروەها لە ماوەی ڕابردوودا لە زۆنی سەوز کۆمپانیاکانی کۆکردنەوەی خۆڵ و خاشاک دەستیان لە کارەکانیان هەڵگرت و مانیان گرت بە هۆی ئەوەی پارەیان پێنادرێت. شارەکانی سنووری سلێمانی وەک بەیروتی پایتەختی لوبنان خەریک و بوون بە ژێر زبڵەوە. کۆتا پرسیار ئەوەیە کەی ئەم دۆخە چاک دەبێت و لە سلێمانی پارە بەردەست دەبێت هاوشێوەی هەولێر. کەی یەکێکیش وەکو پارتی ئەتوانێت پارە بۆ ناوچەکانی ژێردەستی دابین بکات.